بەدەنگ شۆڕش بەدەنگ خەبات. هاوڵاتیان و ئیسلامخوازان لە هەرێمی کوردستان گەرموگوڕن لە هەوڵەکانی سەرخستنی لیستی 147 ی کۆمەڵی دادگەری و ڕاگرتنی دەستەڵاتی شکستخواردووی پارتی و یەکێتی. لێرەش لە قەزای خەلیفان پشتیوان و سەرخەری لیستی کۆمەڵی دادگەرین و بە ئومێدەوە لە لیستی کۆمەڵ دەڕوانن. و مەعقولیش نییە کەسانێکی نوێژنەکەر حوکمی نوێژکەران بکەن، مەعقول نییە کەسانێکی خراپ یان لەگەڵ ڕێزم بۆ هەندێکان حوکمی کەسانێکی باش بکەن، مەعقول نییە کەسێک کەوا ئەنانی و خۆپەرستە حوکمی کەسانێکی بکە کەوا کە حەزیان یعنی حەزیان لەوەیە وەکو پێغەمبەری خوا صلی الله علیه وسلم رحمة للعالمین بن. لە کاتی هەڵوێست بەدەر دەکەی ئەگەر لەو هەڵوێستە ئێستا ئەوەی نەکەن و نێنە پێشەوە ئەو دەنگەی نەدەن بەڕاستی ئەوەیان لێ لێ قبوڵ ناکرێ لێیان باوەڕ ناکەین کە دەڵێن وەڵا لە خەمی موسڵمانانی غەززەی دەن لە خەمی موسڵمانە لە خەمی ئەوەی دەن ماڵی موسڵمانان دەڕوا ڕۆحی موسڵمانان دەڕوا. مەعلوم ئاینی پیرۆزی ئیسلامش یەکێکە لەو مەسائیلە و لەو دینە هەرە گەورە و سەرکەوتوانە کە پێویستی پێیە ئەمین و برا گەورە و دەستپاکەکی هەبی کە ئەوش ئینسانی موسڵمان ئەهلی قورئان ئەهلی سوننەت ئەهلی شەریعەت ئەتوانی ئەو کاروانەی بەڕێوە با و سەفەرێ بەڕێوە با بە ئەمن و بە ئەمانەت و بە پاکی پەروەردگارمان ئەفەرمێ ان اللە یامرکم ان تؤدوا الامانات الی اهلها خوا فەرمانمان پێ ئەکا کە ئەمانەتەکان بە دەستی خاوەنەکانیان بگەینەوە باشترین و گەورەترین ئەمانەتش دینی خودا و بەرنامەی خودا و پاراستنی قورئان و سوننەت و شەریعەتە. بەدەنگ شۆڕش، بەدەنگ خەبات، بە دادگەری بۆ ڕێی چین و نەجات. توێژە جیاوازەکان لە گەنج و پیر و لاو ئومێدیان بە کۆمەڵی دادگەری هەیە و دەڵێن کۆمەڵ ڕێبازی پێغەمبەر و ئیسلامی گرتۆتە بەر و هەمیشە دژی زوڵم و ستەمی دەستەڵاتدارانی هەرێم وەستاوەتەوە، بۆیە شایستەی ئەوەن دەنگیان پێ بدرێ. بەخودای لۆی پشتگیریە ئەکەم کەیفم پێتەهێن ساحێبێ قورعانێنە و حیزبەکی خواینە و برێم ساحێبێ قورعانێنە و شایەدیەکەیانە ڕاست و دروستە و ئیشاءاللە و پشت پەخوای گەورە پشتگیریانەکەم و خۆشمەوێن و ئیشاءاللە پشتیوان پەخوای گەورە دوحای خێریان لۆ ئەکەم و ئیشاءاللە بە حەول و قەوەتێ خوای هەر وە سەرشەکەون و هەر سەرکەوتوشە بن. بە ئامادەیەکی باش ئیشاءاللە خۆن ئامادە کردیە داواش لە هەموو برادەراکەم دەنگ بە لیستی کۆمەلی دادگەری بدەن چونکە لیستەکی جێگەی متمانی هەموو خەرکە لە دنیا و لە قیامەت ئینسان پشێمان نییە. ساڵانێکە دەستەڵاتدارانی خۆسەپێنی هەرێم خێر و بێری ئەم وڵاتە تەخشان و پەخشان دەکەن و مووچە و مافە سەرەتاییەکانیش بە هاوڵاتیان ڕەوا نابینن، بەڵام لە سەروبەندی بانگەشەی هەڵبژاردنەکاندا دەکەونە پارە بەخشینەوە بۆ کڕینی دەنگ و فریودانی چەند جارەی دەنگدەران. بۆیە کاتی ئەوەیە جەماوەری ناڕازی کوردستان ئەم دەستەڵاتە گەندەڵ و فاشیلە لە حوکمڕانی ڕابگرن. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، قەزای خەلیفان.